بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی الأذکاری ئیمامی نەوەویە ئەگەینە کتابی ذیکرەکانی جیهاد لە پێناوی خوایە. دیارە جیهادکردن لە پێناوی خوایە کۆمەڵی ئەذکاری تایبەتی خۆی هەیە. لە شتێک زۆر گرنگە، هەرچی ئەذکاری سەفەر هەیە لە بابی جیهادا هەر هەمووی، وەکو ئیمام نەوەوی ئەفەرمێ، هەر هەمووی سوننەنە، چونکە ئینسان یەکێک لە کارەکانی لە جیهادا بریتیە لە سەفەرکردن. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە فەرمایشتێکا ئەفەرمێ: سیاحة امتی الجهاد فی سبیل الله. سیاحەت و گەڕان و گەشتی ئومەتەکەی من بریتیە لە چی؟ لە جیهادکردن لە پێناوی خوایە. لە قورئانی پیرۆزا سائحون، ئەوانەی کە بەسەر زەویا سیاحەت ئەکەن کێن؟ مەبەستی لە مجاهدینە. سائحات بۆ ئافرەت لە قورئانا مەبەستی لە صائمات، ئەو ئافرەتانەی کە زۆر بە ڕۆژوو ئەبن. عولەما ئەفەرموون بۆچی ئەم دوانە بەرابەر بە یەک کراونەتەوە؟ ئەفەرموون بە نیسبەت ئافرەتانەوە کە جیهاد لەسەریان واجب نییە، ڕۆژووگرتنی زۆریان بە ئەندازی جیهاد خێریان ئەگەن. لە فەرمایشتێکا پێغەمبەر گیان صلی الله علیه و سلم باسی حەج ئەکا، ئەفەرمێت: جهادکن الحج، جیهادی ئێوە ئەی ئافرەتان بریتیە لە حەجکردن. عولەماش ئەفەرموون ڕۆژووگرتن لەبەر ئەوەی لە قورئانا سائحات هاتووە، کە هەندێک فەرموویانە سائحاتیش هەر بە معنای مجاهداتە، بەڵام ئەسڵ وەهایە سائحات بە معنای صائمات دێ. کەوابوو هەموو کاتێک کە تۆ لە جیهادای هەموو ذکرەکانی سەفەر ئەبێ بکەی. وەکو ئیمام نەوەوی ئەفەرمێت لە دواترا بە درێژی باسی ئادابی سەفەرتان بۆ ئەکەم، باسی ذکرەکانی ئەکەم. یەکێک لە ذکرە زۆر مهمەکان کە ئێمە حتا لە ئێرەین ئێستا ئەتوانین ئەم ذکرە بکەین کە لە صحیحی بخاریە هاتووە، ئەوەیە ئینسان بە صدق و بە ڕاستگۆیی داوای شەهادەت کە، داوای شەهیدی بکە لە خوا. ئەنەس بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرموێ خۆشەویستمان صلی الله علیه و سلم چوو ماڵی ئوم حەرام، لە ماڵی ئوم حەرامە خەوت. ئەفەرموێ ثم استيقظ وهو يضحك، خەبەری بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم پێ ئەکەنی. فقالت ما يضحكك يا رسول الله، ئەوە چی وای لێ کردووی پێ ئەکەنی ئەی خۆشەویست؟ خۆشەویست فەرمووی ناس من أمتي عرضوا علي غزاة في سبيل الله، بەشێ لە ئومەتەکەی منم پیشان درا لە خەومە کە غازی بوون و جەنگیان ئەکرد لە پێناوی خوا، يركبون ثبج هذا البحر ملوكا على الأسرة أو مثل الملوك. ئەفەرمێ سبحان الله بەسەر ئەم دەریاوە ئەڕۆشتن وەکو مەلیک ئاوا بوون، ئەبەو شێوازە ئەڕۆشتن. ئەفەرمێ ئوم حەرام کە گوێم لەمە بووتم یا رسول الله ادعو الله أن يجعلني منهم، دە داوا بکە بەشکم خوا من بکات بە یەکێک لەوانە، بەشکم من یەکێکم لەوانەی کە سواری ئەو بەحرە ئەبم و ئاوا وەکو مەلیک ئەڕۆم جیهاد دەکەم لە پێناوی خوایە. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فدعا لها رسول الله، دوعای بۆ کرد کە یەکێک بێ لەو مجاهدانە، لەو پاڵەوانانە. طبعا ئەو حادیثەیە حادیثەیەکی گەورەیە و دلیلە لەسەر ڕاستێتی خلافەتی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ و ڕاستگۆیەتی ئەو. زۆر کات لە فەضلی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەم فەرمایشتە باسەکرێ، چونکە لە زەمەنی ئەوە ئەم حاڵەتە ڕوویدا، ئیمانداران هاتن، یەکەم کەس کە کەشتی دروست کرد بۆ مسلمانان، باخیرەی دروست کرد بۆ مسلمانان، سەیدنا معاویە هات باخیرەی دروست کرد بۆ مسلمانان و سەیدنا عوثمان ئەمری پێکرد، وتی ئەبێ خۆت ئەی عوثمان خۆت و ژنەکەش، ئەی معاویە خۆت و ژنەکەش بچن سواری ئەو کەشتیە بن. کە ڕۆشتن وەکو مەلیک مثل الملوک سەرکەوتن، هیچ بەبێ ترس بە ئاسای. یەکێک لەو کەسانەی کە لەگەڵیانا سەرکەوت ئوم حەرام. طبعا ئوم حەرام ئەفەرمێ کاتێکەوە چوونە ئەو جەزیرە و جەزیرەکەیان گرت، هەر لەناو جەزیرەکە وەفاتی کرد. هەندێک ئەفەرموون وڵاخەکەی لەقەیەکی لێدا لێ وەفاتی کرد، لەوێ ناشتیان، گۆڕەکەشی لەناو ئەو جەزیرەیە، جەزیرەی قوبڕس. ئەفەرموون یەکەمین مەجموعە ئەم مەجموعەن. ئیمامی نەوەوی بۆ ئەم فەرمایشتە لێرە ئەهێنێ؟ یەعنی دروستە ئینسان تەڵەبی ئەوە بکا خوایە گیان بمکەرە غازی و موجاهید لە پێناوی دینەکەتە، بکەرە غوزاتی دینەکەت، ئوممەتی ئیسلامی بگێڕەرەوە، هیممەتمان زیاد کەرەوە، مەکەرە فاتیحی سەر زەوی.. ئەفەرمێ لە فەرمایشتێکی ترا پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ من سأل الله تعالی القتل في القتل من نفسه هەر کەسێ معاذ بۆمان ئەگێڕێتەوە کە بە صدق بە ڕاستگۆیی داوا لە خوا بکا خوایە صادقا داوا بکا لە خوا خوایە گیان با یەکێک بم لەوانەی کە بکوژرێم لە پێناوی تۆیە ئەفەرمێ ثم مات او قتل کوژرا یا مرد فإن له اجر شهید ئەجری شەهیدێکی هەیە، ئیمامی تیرمیزی ڕیوایەتی کردووە فەرمایشتەکە ئەفەرمێ حەسەنی صحیحە. ئیمامی موسلیم ڕیوایەتی کردووە ئەفەرمێ من طلب الشهادة صادقا ها اعطیها ولو لم تصبه ئەگەر کەسێ بە صدق داوای شەهادەی کرد شەهادەکەی پێ ئەدرێ ئەبێتە شەهید بە شەهادەشی بە قسمەت نەوبێ لە فەرمایشتێکی تری صحیح مسلمە هاتووە سهلی کوڕی حنیف ئەیگێڕێتەوە ئەڵێ خۆشەویست فەرمووی صلی اللە علیه و آله وسلم من سأل الله تعالی الشهادة بصدق بلغه الله تعالی منازل الشهداء وإن مات على فراشه سبحان الله ئەگەر بە صدق و ڕاستگۆی ئینسان داوای شەهیدی بکە ئەم فەرمایشتە فەرمی خوا ئەیگەیەنتە پلەی شەهیدەکان با لەسەر جێگاکەشی بمرێ با لەسەر جێگاکەی بمرێ خوا ئەیگەیەنتە پلەی شەهیدەکان. یعنی پلەی شەهیدەکانی کە لە ڕوتبە زۆر گەورەکان لە دینە بۆیە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ هەموو جار لە دوعاکانی ئەی فەرموو اللهم إني أسألك شهادة في سبيلك وموتا في بلد رسولك. خوایە داوات لێ ئەکەم شەهیدیم بە قسمەت کەی و مردنیشم لە مەدینەی پێغەمبەرا بێ صلی الله علیه وسلم چونکە زۆر حەزی بە هاوەڵی پێغەمبەر بوو گۆڕەکەی نزیک بێ لێوەی. ئەفەرمێ سبحان الله خەڵک پێیان ئەوە دەیان و ئەی ئەمیری ئیمانداران ئەگەر یەکێ شەهادەتی بێ بچێ بۆ شام بچێ بۆ فورس ئەو کات بچێ لەوێ جیهاد کە چۆن لە مەدینەی پێغەمبەر صلی الله علیه وسلم لە ناو مەدینەیە خوا شەهادەتی بە قسمەت کرد. شەهید بوو لە ناو مەدینە و لە ناو مەدینەشا نێژرا. فەرمووی ئەمە تەڵەبی منە داوایەکەم لە خوا خوا پێ عەتا کرد. بۆیە ئەفەرمێ ئەگەر ئینسان بە سدق و ڕاستگۆیی داوای شەهادەت لە خوا بکا ئەگەر شەهادەتیشی بە قسمەت نەبێ ئەگاتە پلەی شەهیدەکان و پلەی بەرزی شەهیدەکان کە پلەیەکی زۆر بەرزە کە بە یەکەمین قەترەی خوێنی ئەکەوێتە سەر زەوی خوا لە هەرچی گوناهێ تێبوور تاکە کەسێک کە مسۆگەر بێ خوا جل جلاله هەموو حقوقی ئینسانەکانی بۆ ئەداتەوە شەهید هەموو مافەکانی ئینسانەکان کە بەسەر کۆڵیەوە بێ شەهید خوای گەورە بۆی قەرەبوو ئەکاتەوە هەمووی ئەدات. تاکە کەسێک کە نەجاتی بوو بێ لە مافی خەڵک تەنها شەهید. بۆیە عولەما و سوڵەحای گەورە و پیاوە گەورەکانی ئوممەت ئەولیا گەورەکان هەر هەمووی تەڵەبی شەهادەیان کردووە لە خوا بە سدق و ڕاستگۆیەتی. ئیمامی ئیمانداران هەر سریەکی نارد بۆ جیهادکردن لە پێناوی خوایە ئەبێ کۆمەڵی ئامۆژگاریان بکات. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە صحیح مسلمە بورەیدە بۆمان ئەگێڕێتەوە فەرمی خۆشەویستمان اذا امر امیرا على جیش او سریە ئەگەر ئەمیرێکی دابنایە بەسەر جەیشێکەوە بەسەر سریەیەکەوە اوصاه في خاصته بتقوى الله یەکەم شت پێ خۆت بۆ خۆت لە ناخی خۆتا تەقوای خوات زۆر زۆر بێت و ئەمیری ئەمە گەورەی ئەمانەی زۆر کات بەتایبەتی لە دوای ڕوخانی خیلافەتی ئیسلامیەوە یەکێ لە کێشە زۆر ئاڵۆزەکان کە عالەمی ئیسلامی پێوەی ئەناڵێنێ ئەوەیە هەر کاتێ عالەمی ئیسلامی ویستبێتی جۆرێک لە جۆرەکان هەستێتەوە نەیتوانیوە چونکە ئەم خاڵانەی کە لە شەریعەتا باس کراوە نەیتوانیوە پیادەی کە یەکەمینیان ئەو کەسێک کە ئەبێتە ئەمیر ئەبێ کەسێکی زۆر خواناز وەریەک بێ لە ئەولیاکانی خوا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وەسەتی بە ئەوە بۆ ئەکرد بە تەقوای خوا دووەم ومن معه من المسلمین خیرا ئەو زۆر ئەگەر لەم ئیماندارانە بێت لەگەڵتان زۆر چاک بە لەگەڵیانە اغزو بسم الله في سبيل الله بە ناوی خوا لە پێناوی خوا الله هیچ مەبەستێکی ترت نەبێ بچۆ جیهاد کە قاتلوا من كفر بالله چون ئەو کەسەی کە کوفرانەی کردوە بەخوا جەنگ لەگەڵ ئەوە بکەن طبعا قاتلو مەبەست ئەوە نیە بکوژن قاتلو یعنی جەنگ کەن قەت اقتلو یعنی بکوژن زۆر کات ئەوە بە هەڵە درێتەوە لای گەنج و شەباب و ئەوانەوە هەڵەیە هەموو ئەو وشانەی کە وشەی قاتلووە بە معنای جەنگینە نە بە معنای کوشتن چونکە قاتلە بابی مشارەکەیە یعنی کەسەکە بەرامبەرت وەستاوە جەنگ ئەکا ئینجا تۆ ئەیکوژی ئەگەر نا کافر لەسەر کوفری ناکوژرێ لەسەر جەنگی ئەکوژرێ. کافری محارب ئەکوژرێ کافری مسالم ناکوژرێ. ئەوانە هەمووی بابەتی فقهی طول و تفصیل لە فقە بە درێژی باس کراون. ئەفەرمێ اغزو ولا تغلوا بڕۆن غەزا کەن لە پێناوی خوا جەنگ کەن و جیهاد کەن ولا تغلوا بە هیچ شێوازێ دزی نەکەن لە غەنیمەت. جاری وایە غەنیمەتێکی زۆر گەورە دەستگیری ئینسان ئەبێ دەستی بۆ نەبن. ومن یغلل یأتی بما غل یوم القیامە هەر کەسێ یەک شتی بەسیط بدزێ لە ناو غەنیمەتە یأتی بما غل یوم القیامە لە فەرمایشتێکە ئەفەرمێ لە ڕۆژی قیامەتە ئەو غەنیمەی بە کۆڵیەوە بێ خەڵک هەموو ئەزانن کە دزی کردو بە دز لە ساحەی مەحشەرا دەرەچێ. یەکێک لەو کەسانەی کە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه و سلم ذکری چەند کەسێکیان کرد فەرموویان فڵان شەهیدە و فڵان باشە فەرمووی یەکێکیان باس کەوتیان ئەوی شەهید بووە فەرمووی نە والله إني رأيتها في النار في بردة غلها. والله من بینیم لە ئاگرە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی لەبەر عەبایەکی دزی بوو. هەڵیان دا مەیتەکە سەیریان کرد عەبایەکی خستۆتە ئێرێ شەهیدیش بوو لە پێناوی خۆیان. وی هەرچی عولەما فەرموون ئەفەرموون ئەو کەسە لە ئاگرا هەتا هەتا نامێنێتەوە دەرەچێ لە ئاگر لە دواییە بەڵام مەهما کان شەهیدە پلەی شەهادەتەکەی مەسەلەی دزی لە غەنیمەتی لەسەر لا نەبرد. بۆیە ئەبێ زۆر ئاگەمە لەو خاڵە بێ کە پێغەمبەر صلی اللە علیه و سلم بە جەیشەکەی فەرمووە. ئینجا ئەفەرمێ ئەی فەرموو ولا تغدروا ولا تمثلوا بە هیچ شێوازێ غەدر لە کەس نەکەن چونکە ئینسان چەک و هێزی هەبوو زاڵە بەسەر خەڵکە نەکەی غەدر بکەی غەدر لە کافرێک ناکە ئەم ئومەتی ئیسلامیە سبحان الله چ جای غەدر لە موسڵمانێ بکە. ولا تمثلوا کە کەسێک کوژرا مەچن تەمثیلی بکەن دەستی ببڕن و قاچی ببڕن و لوتی ببڕن و گوێ ببڕن ئەمە نەکەن ئەبەدەن ئەمە سیفەتی ئیسلامی نییە. ولا تقتلوا ولیدا بە هیچ شێوازێ مناڵ نەکوژن. وەلید بە مناڵی بچووک ئەوترێ هەتاوەکو سیانزە ساڵ. ئەفەرمێ ولا امرأة ولا شیخا لە ڕیوایەتی ترە. حتی ئەفەرمێ عابد عابدی دینەکانی تر مەکوژن. کەسێک مثلا خەریکە لە دینێکی ترا بۆ خۆی لە کەنیسەکەی خۆیان دانیشتووە خەریکی عەبدایەتیە مەیکوژن. کەسێک ئەهلی سنعەتە جوتیارە بازرگانە ئەمانە کە ئەهلی جەنگ نین مەیان کوژن. پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی کردووە لێ. ئەفەرمێ فإذا لقیت عدوک من المشرکین ئەگەر گەیشتیتە دوژمنەکانی خۆت لە مشرکین ئەو کاتە نەچی یەکسەر جەنگ کەی. فادعهم الی ثلاث خصال سوڵح دەست پێ بکە لەگەڵیانە سەرەتا بە نامە گۆڕینەوە سەرەتا بە ناردنی وەفد بزانە ئایا مەرجەکانی تۆ قبوڵەکەن قبوڵ ناکەن اینجا ئەو کاتە دوای ئەوە بڕیار ئەدەی طبعا مەرجەکان ئەو خەسڵەتانەی پێغەمبەر صلی الله علیه وسلم باسی کردووە یەکەم ئەوەیە کە با ئیمان بێن ئیمانیان نەهێنا با جزیە بدەن جزیەیان نەدا با معاهدە لەگەڵ موسڵمانانا کەن جەنگ لەگەڵ موسڵمان بەرپا نەکەن و حەقیان نەوێسە کاری موسڵمانانەوە نا ئەگەر ئەوانە هیچیان نەبوو لە ئەخیرە ئەبێتە ئەوەی کە جیهاد دەست پێ ئەکا و کوشتن دەست پێ ئەکا. ئەفەرمێ سوننەت وەهایە ئەمیر و سریەی ئیمانداران ئەگەر ویستی بۆ هەر غەزایە بڕوا ئەن یوریە بغیرها ئەمە یەکە لە سوننەتەکان. تەوریە بابێکە لە بەلاغا زۆر بە درێژی باس کراوە. تەوریە کەلیمەکەت حەقە و ڕاستە بەڵام کەلیمەکە دوو مەعنا ئەدا مەعنای نزیک و مەعنای دوور. تۆ مەبەستە مەعنا دوورەکەی خەڵک بە مەعنا نزیکەکە تێئەگە. پرسیاریان کرد لە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وتیان ئێوە لە کوێوە هاتوون؟ فەرمووی نحن من الماء. وایان زانی لە عەشیرەتی ئاون، عەشیرەتێک کە نزیکی بەحرن. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم مەبەستی ئەوە بوو ئێمە لە ئاو دروست کراین. طبعا ئینسان لە ئەسڵا لە ئاو دروست کراوە. تەوریەی پێ ئەوترێ ئەمە. ئەفەرموێ سوننەت وەهایە بۆ هەر غەزایە بۆ هەر جەنگێ ڕۆشتن ئیمانداران ڕاستەوخۆ نەڵێن بۆ ئەو شوێنە ئەڕۆن و بەو شێوازە ئەوانە غەیری غەزای تەبوک نەبێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە یەک غەزوە لە یەک شوێنە کەس نەیزانیوە بۆ کوێ ئەڕۆ چۆن ئەڕۆ. بۆیە تەنها لەوە ئەوش لەبەرەوەی زۆر سەخت و زەحمەت بوو هەمویانی ئاگادار کرد بۆ ئەو شوێنە ئەڕۆن ئادەی خۆتان پێچنەوە بۆی ئەو زەحمەتیە بەرگە بگرن تەحەمول کەن. بۆیە ئیمانداران بە درێژای مێژوو کافران کاتێک کە ئێمە خاوەنی دەسەڵات بووین قەت کافر لە خۆی ئەمین نەبوو نەیانزانیوە بۆ کوێ ئەڕۆن چیەکەین کە جێژ ڕۆشتە بۆ شوێنێ هەرچی خەڵکی ئەو منطقە و هەرچی ئەمیری ئەو منطقە و هەرچی قەڵای ئەو منطقانەی هەمووی کەوتۆتە ئینزارەوە چۆن نەیانزانیوە ئەدرێ بەسەر کامیانە. قەت ئەو تەوریەیان کردو ئەهلی دین و ئێستەش ئەوێ هەروەها بێ. ئەفەرمێ لە بوخاری شەریفە و لە موسلیمە هاتووە ئەفەرمێ کەعبی کوڕی مالیک ئەفەرمێ ولم یکن رسول الله صلی الله علیه وسلم یرید غزوة الا وڕا بغیرها هەچ کاتێ ئەویز یەکێ لە غەزاکان بکا وڕا بغیرها وای پیشان ئەدا بۆ شوێنێ تر ئەڕوا لە پڕ پەلاماری ئەمی تری ئەدا. لە دوعا من یقاتل او یعمل او ما یعین علی القتال فی وجهه ئەفەرمێ ئەو ئەو. دوعایانە ئەم ذیکرە ئەم بەشە باسی ئەوە ئەکا کە چۆن ئینسان تەحریزی موسڵمانان ئەکا هانیان ئەدا چ جۆرە دوعایە بکەن چی بکەن. خوا جل جلاله لە قورئانا بە پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم فەرمووە یا ایها النبی حرض المؤمنین علی القتال. ئەی خۆشەویستمان ئەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم هانی ئیمانداران بدە تەحریزیان کە سووریان کە لەسەر کوشتن لەسەر جەنگکردن لە پێناوی خوایە وحرض المؤمنین لە سورەتی نیسا ئەفەرمێ تۆ تەحریزی ئیمانداران کە هانیان بدە. لە بوخاری و موسلیما هاتووە ئەنەس بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ لە ڕۆژی خەندەقا مهاجرین و ئەنسار خەریکی لێدانی حەفرەکە بوون ئەفەرمێ ئەو ڕۆژە بەرەبەیانێکی زۆر سارد بوو و زۆر زەحمەتیان بوو و زۆریش برسیان بوو. پێغەمبەر صلی الله علیه وسلم هات و چۆن هانیدان فەرمووی اللهم إن العيش عيش الآخرة خوایە گیان ژیان تەنها ژیانی ئاخرەتە شعرێکی وت پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی فاغفر للأنصار والمهاجرة طبعا قسەیەک هەیە ئایا پێغەمبەر صلی الله علیه و وسلم هیچ شعرێکی وتووە لە ژیان؟ ئەمە یەکێکە لەو شعرانەی کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وتوێتی و ثابتە کە لەو شعرانەی کە خۆشەویست هۆنیویەتەوە و ڕازاندویەتیەوە فەرمووی اللهم ان العیش عیش الآخرە خوایە گیان ژیان تەنها ژیانی ئاخرەتە فاغفر للانصار والمهاجر لە ئەنصار و مهاجرە خۆش بە ئەفەرمێ ئەمە نەشاطێکی زۆر گەورەی دا تەحریزی کردن بەم کەلیمە بەم دوعایە تەحریز مەرج نیە ئینسان ئیلا وتارێکی ئاگرین بدا جاری وایە دوعایەک ئەبێتە مایەی تەحریز ئومێد پێدانێک ئەبێتە مایەی تەحریز و هاندان بۆ جیهادکردن لە پێناوی خوایە کە ئەوە بابەتێکی زۆر گرنگە لە فیقهی ئیسلامی لە بیری ئیسلامی کە ئینسانی موسڵمان هەمیشە جۆرێک ئیستعداد و ئامادەیی هەبێ لەعل لە زەمەنی ئەوە خوا جل جلاله دەروی خێر لە موسڵمانان ئەکاتەوە ئەکەونەوە سەر قاچی خۆیان ئەمیش ئەندامێک ئەبێ لە گروپی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. داوامان لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی خۆی بەسەر ئەم ئوممەتا ببارێنێ. خوایە ئەم دوعا و ئەم کەلیماتانە کە ئەیخوێنینەوە تو گەورەی خۆت خوایە هەر هەموومان بۆ قەبوڵ کە یا ئیلاهی ئەم فەرمایشتانەی کە لە خزمەتیانا ئەبین بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان بۆ ناو گۆڕمان بۆ ئاخیرەتمان بیکەرە مایەی شەفاعەتمان لە ڕۆژی قیامەتا یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش شوێ ئەشبورێ و خوا لێمان قبوڵ کە.